دەڵێن کامگار لە کاتێک ئەگەر ڕیزبەندی لە گۆرانی بێژەکان دابنێ دەڵێ من یەکەم وانی دی لە خوار منن. ناوەڵا کاک هەڵدێر ئەوە وەکۆ وەکۆ نا من یەکەم ئەوان لە ئاخیر بەس قودسیەتێکی خۆمم دانایە مەسەلەن گۆرانیبێژ نابی ئەوەندە ئەوەندە گۆرانی بڵێ قسەی نەکا لە ڕۆژەک دەکرێ کاک هەڵدێر؟ بەڵێ. لە هەموو جێیەک هێڵە گۆرانی بڵێ لە هەموو جێیەک هێڵە دابنیشە گۆرانی بڵێ با گۆرانی بێژ نە ئی هەبی مەسەلەن خەڵکانێک حەزیان لە دەنگیشیتی سەگە گۆتیان گۆرانیەک بڵێ ها تازە گۆرانیەکم لە بۆ گۆتی یەکسەر بەزەم دڵیتم پێ ناشکێ سپاس. بەس گۆرانی بێژ نابی هەموو کاتێک دەمی کرابیتەوە هەموو کاتێک گۆرانی بڵێ دەبی هەندێک لە هەندێک وەخت نە ئی هەبی ئێ گۆرانی بێژەکانی ئەو سەردەمەی زۆربەیان نە ئیان نیە لە بۆ پارە و لە بۆ مەرامێکی خۆیان لە بۆ هەر پۆینتەکە کامگار ڕەبین مەسەلەن ئەو شتەی هەیە لە 10 دانیشتن لە 15 دانیشتن مەسەلەن لەوانەیە پێنج دانیشتنی قبوڵ کامگار ڕێبین لە چێ باشترە؟ کامگار ڕێبین لە زۆربەیان باشترە. بە چ حوکمێک؟ بە حوکمی ئەوەی کە خەڵک دەنێنە لایڤەکانم گۆرانی لە دوو گۆرانی مەسەلەن ستایلی من چ لە دوو چ دەڵێم مەسەلەن دەقیق ئەوها دادەنیشن لەوەی خەڵک دەنێرن لە لایڤەکانی من دادەنیشن هەمووی دیارە و هەمووی دەزانم و. بەڕەی تو. ئەمن ئەگەر بمەوێ مەسەلەن موتابەعەیان بکەم ئەمن خەڵک نانێرم ئەمن بەخۆم دەچم لە بەرامبەریان دادەنیشم ئەوەی کە حەزم لێیە ئەوەی کە حەزم لێیە جێم پڕ بکا مەسەلەن یان ئەوەی.